جارك دندشن جام برزو مجيد سروكي فراكسيونا غوران البرلمان كردستاني كاك برزو فرمو ما ويب سياري الوكر بو جلو سادم چه بو فراكسيونا غوران بايكوتا رونشنائي رويا برلمان كردستاني كر فرمو بله هوکاری بدهشتنی دانشته کمان و باکود کرنی دانشته که پرلمان دگره تو بو اوی که سروکاتی پرلمان زور کم بایا خانه معاملی لگل داواکاری چی ایمه تیر که وکو فراکسیونی گوران لگل فراکسیونی کومل اسلامی داوا من بپی ماده ششی پیروی ناکوی پرلمانی کردستان داوا من لسروکاتی پرلمانی کردستان کرد که لزوترین تا داو بپلا دانشتنی چی نا آسایی و تایبت با دوخی عفلین سازگتا و ایلو دانشتنی پرلمانی کردستان دا بتوانی نویرای دو پات و دوباره ایدانه کرنوی او هرشو پلامار ناروائی دولت کلچا با سرکانتونی عفلین بکرید این جهان دی راس پرده و بریار در بکین حکومتی هریم پابند بکین اون دی بتوانی ویرای پشتیوانی پرلمانی کردستان با کردانی عفرین با کانتونی عفرین با رجاوه بگشتی حکومت هرمی کردستانش پابند بکن که دروازه سمیلکه بکاته و که هاوکاری سیاسی هاوکاری دیپلوماسی هاوکاری مرویی هر هاوکاری که ببیته هوی بهز کردنی کردانی رجاوه و برگری کردن و خوپا راستنیان برامبر هرشنار و کاری ترچه هم حکومتی هرم بکا بلان بداخل و سرکایتی پرلمان زور کم با خانه معاملی لگل او داواکاری ایمه کردو حتی ایمه پیمان ود مسئله افرین مسئله کردوونه مسئله افرین مسئله شی نشتمانی و نتویه با کرد بوی با همو مزاده سیاسی کن بلاو بنین همو ململان سیاسی و جیاز سیاسی کن من بلاو بنین افرین کردوونه هم کردوونه ریگریب که لمزاده سیاسی ململان سیاسی ورن با ارچی خومار هستین خلچی شقام لباشوری کردستان گلهی مالی دکار رخنه در پرلمان و پرلمانتاران دگرید که هلویست یعن نیا که درنگ وقت لسر عفری قصه دکن ورن با بتوانین هند ام حکومتی هریما پابند کن با هنده بریا با هند بزی بزی کنی هنده بریاری پرلمان و یه چه نو بریار گرنگانه که دبوه لبرانبر هرشنا روکانی دولتی ترچه پرلمانی کردستان بیده در کردنی بریاری در کردنی سوپای هزی دولتی ترچابوله. بله. کاک برزو. وقت دیار پرسکه گرینگی نشتمانیه یعنی دپرسک و گرینگ دبوچی پارلمان و حکومت نکاره ارادهک نشان میده. و هر وها اگر هاتو رونشنای روی پارلمان هاتو با تایبت کردن با عفرنی بنرنا و هوا او جرعته دبو کو وک سردما بریده وک یعنی بریاره گوها بده گرینگ بده وک یا بریاره شاندنا حزب و کوبانه یعنی بریاره گرینگ دکاری جرعته بریاره نوسا بده هرشی بزیه اپسیاری زنابت هاوشیوه ای سردمی سروکاتی کرنی پرلمان لنایم براز بکوری محمد بو اوی که پشتیوانی کوبانه و بریاری نرمی حزب و کوبانه یعنی ویسمان دریجه دریجه بم شوازی کار کردنی پرلمانی کردستان بده پرلمانی کردستان بتوانه که بر رولی خوی هسته و سوک و سردنی برز دکتر یوسف دریجه با کارکانی بده بلان بداخوه زور بداخوه اما سروکاتی پرلمان وکو باس ما کرد زور کم با خانه لبر هندیک او تان دزانن لسالی نوتو دو یه چیتی و پارتی دیگه لوی همون تو دکانی محرمه ها خوره کردوا هاول یان داو پرلمانی کردستانی زرزور نکاره به رالی نبه پرلمانی کردستان و برجوادی حزبکان یان لچی دا به اواب کن و زیگه لو همو پیوندی ناشفافا او همو پیوندی نارسمی حزبی و تاکه کسیانی لگل امولاتانی دورو برهیانا که زور دار خویان مخیرنین مسیرن ناتوانن بریار بدارن لآسی برجواندی نشتمانی و آسی برجواندی نتوائی بوی نتوانینی خویان نبونی توانستیان بو او بریار نشتمانی و نتوانی داده لخویان بپرسی که بربستکانی بردمیان چیا اگر نا تخوا عیب نیا پرلمانی کردستان دوای او همو سال خباتو که کشانی جلکه من پرلمان دروزگو لباشوری کردستان دوای وقتی چی زور درنگ بی سروکایتی که برنامه چی کردانه بله تنها سروش پراکسیونکان لحالی پرلمان پیامه بخوین نوست بارد بعضینو ایتر کواو براسی اما عیبه براسی اما بیبایخ کردنی دوزی عفرینه مسئله عفرینه لنه سروکایتی پرلمانی کدوستانو جا اوی زناب دلی زور عدب یا زور عدبو ندبو ایما وقت پراکسیونی گوران داکو چی من لو مبدعانی کمانده کردو که لبیرنا مکانی پیشو همان بو و هاول مانده داد سندی راس پرده و بریار رو دانش نبرسی
بتایبەتی ئەو بڕیارانەی کە حکومەتی هەرێم پابەند دەکات بەوەی کە دەروازە بکاتەوە بۆ عەفرین، دەروازەی سمێلکە بکرێتەوە، هاوکاری دیبلۆماسی بکرێت لەلایەن حکومەتی هەرێم و هاوکاری سیاسی بکرێت، هاوکاری مرۆیی بکرێت، هەموو ئەو هاوکاریانەیە کە دەبێتە هۆی بەهێزکردنی پێگەی کورد لە کانتۆنی عەفرین و ڕۆژاوا بگشتی، بەڵام بەداخەوە بەداخەوە بۆ مێژوو دەڵێم ئەوەی ئەوڕۆ پەرلەمانی کوردستان کردی قەزیەی عەفرینی دۆخی عەفرینی کۆ کردەوە لە یەک شت ئەویش سەرۆکی فراکسیۆنەکان بێم پەیام بخوێندنەوە، پەیام بخوێندنەوە چی ڕۆژێ تا ئێوارەکەمەلەتەلەڤیزۆن و لە سایتەکان قسە دەکەین. بەڵێ، هەلویستا فراکسیۆنێن دن چاوبوو و هەروەها وەک فراکسیۆنە گۆران دەهاتی دا بۆ پشتگیریکردن عەفرینێ وە چ خەبات و چالاکیەکی دن دەبەیان نە؟ ئێمە پێش ئەوەی دانیشتنەکە بەجێ بهێڵین و بایکۆتی دانیشتنەکە بکەین بۆ سەرۆکایەتی پەرلەمان نوقتەی نزام ماوەگرت، خاڵی پێڕەوی ماوەگرت بە سەرۆکایەتی پەرلەمان و پەرلەمانتاران و فراکسیۆنە جیاوازەکانمان ڕاگەیاند وەرن دوور لە مزایدەی سیاسی، وەرن دوور لە جیاوازی ململانەی سیاسی، عەفرین مەسەلەی کورد بوونە، مەسەلەیەکی نیشتمانی نەتەوەیە، وەرن هەموو مزایدێک بەلاوە بنێن بێن ئەمڕۆ قسەی فعلی قسەی جددی لەس عەفرین بکەین، هەندێ ڕاستپاردە و بڕیار دەربکەین، ئەو ڕاستپاردە و بڕیارانەش کە حەدی ئیمکان قابلی جێبەجێکردنا وتان شتی ئەوەندە زۆر نەڵێن و شتی ئەوەندە زۆر داوا نەکەین کە قابلی جێبەجێکردن نەبێ، بەڵکو ئەو شتانە بڵێن کە شتی منتقین دوور بن لە مزایدە بۆی ئەم حکومەتی هەرێمە پابەند کەین، ملزەمی کەین کە بڕیارەکانی پەرلەمان جێبەجێ بکە، ئەویش بە هاوکاریکردنی ڕۆژاوا وەکو باسمان کرد، هاوکاری دیبلۆماسی، هاوکاری سیاسی، هاوکاری مرۆیی، هەر هاوکارێک تا حکومەتی هەرێمە پێ دەکرێت. بەڵام ئێمە چەند جارێک لەگەڵ سەرۆکایەتی پەرلەمان و پەرلەمانتارەکان قسەمان دووبارە کردەوە، قسەکانمان ئاراستە کردنەوە کە وتمان دڵنیاتان دەکەینەوە وەرن با کوردبوونی عەفرین ئەو مەسەلە گرنگەی عەفرین هەموومان کۆ بکاتەوە. بەڵام وەکو باسم کرد خۆیان بۆ پاراستنی بەرژەوەندەکانی خۆیان یەکێتی پارتی لە چەندین ساڵی ڕابردوو نەیانتوانیوە عیلاقەیەک یان پەیوەندێکی نیشتمانی و مؤسساتی وا دروستکەن لەگەڵ وڵاتانی دەوروبەر بۆی لە کاتی ئاوە هەستیاردا بتوانن بڕیاری دروستانە بدەن، بتوانن بڕیاری زەریانە بدەن. بۆیە دوای ئەوەی کە ئێمە زۆر قسەمان کرد، زۆر هەوڵماندا، بەڵام بەداخەوە سەرۆکایەتی پەرلەمان بێ هیوای کردین، کە سەرۆکایەتی پەرلەمان بێ هیوای کردین، ئێمە وتمان ئێمە ڕازی نابین بەوەی تەنها سەرۆکی فراکسیۆنەکان پەیامێکی چەند قسەی چەند دەقەی بخوێننەوە ئیتر عەفرین لەبیر کرێت، بۆی عەفرین لەبیر نەکرێت و بۆی مزایدەی سیاسی هیچ هێزولایانێکی سیاسی نەکرێت لەو قاعە تەنها بە قسەی سەرۆکی فراکسیۆنەکان، ئێمە هۆڵی پەرلەمانی کوردستان بەجێ دەهێڵین و بایکۆتی دەکەین کە ئەو بڕیارەماندا وەکو فراکسیۆنی گۆران و هۆڵی پەرلەمانی کوردستانمان بەجێهێشت، تەنها ئێمە هاتینە دەرەوە بەداخەوە هیچ فراکسیۆنێک و هیچ ئەندامێک شتری پەرلەمانی کوردستان لەگەڵمان نەهاتە دەرەوە. بەڵێ، زۆر سوپاس بۆ برزۆ مەجید، سەرۆکی فراکسیۆنە گۆران لە پەرلەمانە کوردستانی بۆ بەشداربوونەوەی دوێ بولتەنامەدا.